بەناوی خی گەورە و میهرەبان بینەرانی خۆشەویستی کەناڵی ئاسمانی پەیام جوانترین سڵاوتان لەبێت. خۆم زۆر بە خۆشحاڵە زانم کە لە بەرنامەیەکی تری ئەندازەدا بە یەوەی خۆشەویست دەگەمەوە. بەڕێزان لە بەرنامەی ئەندازیم جارەماندا باسێک لە مادە پلاستیکیەکان دەکەین. لە کوردستان زۆربەی ئەو مادە خام و ئەو مادە سەرەتایانەی کە مادە پلاستیکیەکانی لێ دروست دەکرێت لە دەرەوەی کوردستان هاوردە ئەکرێت. ئێمە ئەمڕۆ سەردانی کارگەیەکمان کرد کە لەم کارگەیەدا زۆربەی مادە سەرەتاییەکان خۆیان دروستیەکەن، واتە مادەی گرانۆڵ. ئێمە هەوڵەدەین زۆرترین زانیاری دەربارەی مادە پلاستیکیەکان بۆ یەوەی خۆشەویست باس بکەین و ڕوونیکەینەوە. بینەرمان بن. پلاستیکمانەیە نەک بەتەنیا بەشی پلاستیک نییە. ئەو بەشە کارگەتی تەواوی بەشی بەسەکردنیە. بەسەکردن یعنی بابەتی دروستکردنی کارتۆنی تێدایە، گرانۆڵی تێدایە، تەواوی بابەتی پلاستیکی تێدایە. بیرۆکەکە ژەوە بوو زیاتر ئەو بەتڵانێک کە دێ بە شێوەی زۆر قەبەیە، یعنی تێچوونی گواستنەوەی لە وڵاتێکدا لە بۆ وڵاتی خۆمان زۆر ڕادەوەستا. ئەجا هەستان بیرۆکەکەەوە بوو کە بتوانین ئەو بەرهەمانە لەناو خۆمان دروستی کەین. هەم خەلکانی خۆمان فێری زانستەکەی دروستکردنی پلاستیک و بەرەمێنانی پلاستیک بن، و هەروەها کە بتوانین خەلکانێکی دیکە زیاتر لێرە فێرە ئیشکەن و کە بتوانن بێنە سەرکار و ئیش بکەن وەکو وڵاتانی دراوسی خۆمان. بەڵام ئەوە شێوازی بیرۆکەکەی بوو. بەڵام دووشتمان دوو بەشمانەیە، دوو بەشی گرنگیەکیان لە ئەوەمان بەباز زانی پاژماوەی پلاستیکی کۆنەکە لە فڕێ دەدرێت لە سەر زبڵەکان و لە سەر جێگایەکان. ئەوای بینین کۆیان بکەینەوە دارێکی دی بیشۆینەوە بە شێوازێکی جوان ور بکرێ و بشۆرێتەوە بە سیستەمێکی ئۆتۆماتیک جوان وشک بکرێتەوە. جوای وشککردنەوەی ئینجا بکرێتەوە بە گرانۆڵ. ئەمە هەستین جارێکی دی بەکاری بێنینەوە لۆ بەرهەمەکانی خۆمان ناوخۆ. زیاتر ئەوەشکان یەک لە بیرۆکەکان بوو کە هەبوو، یعنی بەشی پلاستیک هەڵبسین، هەم مەوادی ئەوەلیەکەی بە خۆمان بەرهەم بێنین و هەروەها هەم بەتڵی پلاستیکی جامادەکەین دروستی کەین. بەڵام موادی ئەوەلیە کە بە خۆمان بەرهەمی دێنین لە بەرەوەی موادەکە کۆنا، ئەمە لە بۆ هەموو شتەکان بەکارهێنانین. مەسەلەن بەتڵەکمانەیە لۆ خواردنەوەی ئاوا ماستاوە، ئەوانە بەکارهێنانین. ئەوانە سەد لە سەد لە موادی تازە پێک دێن و دروست دەکرێن. بەڵام بابەتمانەیە وەکو شانەیە، وەکو زۆر بابەتی دیکەیە، ئەوە سەرق زۆر شتی هەیە کە لە بۆ بەنزین و نەوت وانە بەکاردێ، ئەوانە لە موادی کۆنە بەکاردێن. یعنی ئەو موادە کۆنانە کە کۆکراوەتەوە، جوان شۆراوەتەوە، کراوەتەوە بە گرانۆڵ، ئەوە بیرۆکەکە بووی دەربارەی دامەزاندنی بەشی پلاستیکمان. حەزەکەم باسێک لە مادەی گرانۆڵ بکەین. ئێمە چووینە زۆربەی کارگەکان، بینیمان مادەی خامواتە مادەی سەرەتایی لە دەرەوەی وڵاتێن، لە زۆربەی وڵاتەکانەوە مادە سەرەتایەکەێن، پاشان مادەی پلاستیک دروستەکەن. بەڵام من ئەمڕۆ شتێکی زۆر سەیرم بینی لێرە لەم کارگەیە بینیم، ئەو پێکاتانە و ئەو مادانی کە لە پلاستیک دروستیەکەن، مادە سەرەتایی و مادە خاوەکەش، مادە خامەکەش، هەر بۆ خۆتان لێرە لەم کارگە دروستیەکەن.
حزەکەم باسی قۆناغەکانی دروستکردنی مادەی سەرەتاییم بۆ بکەیت لەم تابیەدا. ئێمە لێرە ئەو مادانە پلاستیکین بەڵێن لە ڕێگەی سنتیمێکەوە کە لە شوێنەکان کۆی دەکەنەوە ئێمە لێرە وەری دەگرین. جالەڕانیە و دەوروبەری و لە شارەکانی هەولێر و سلێمانی و چەند شوێنێکی ترە کە هەم بە ساغی و هەم بە هەراویش کە ئەو مادانە چین کە ئێوە بۆ نمونە کۆیانەکەنەوە و ئەیهێنن لێرە؟ ئێمە ئەو مادانە بڵێن بتڵی ئەو زاهی و فاس و مادەی بڵێن کورسی و ئەو جۆرەشتانەیە کە ئێمە دەتوان لێرە وەریان بگرین و دووبارە ئیسفادان لێ بکەینەوە. چۆن ئیسفادەی لێکەن؟ حەزەکەم باسی ئەو قۆناغە بۆکەی لێرە چۆن وردیەکەن؟ ئێمە ئەو بەشە بڵێن بەشی گرانۆل کە لە سێ قۆناغ پێکاتوە، قۆناغی ورکردنە، شردنەوەیە، گرانۆڵکردنە. قۆناغی ورکردن بڵێن ئەو مادانە کە داناکرین دوونە بڵێن هاراوە ورکراوە بڵێن کە پێویستی بە دووبار ورکردن ناکات و ڕاستەخۆ دەستێت بە قۆناغی دووەم، قۆناغی شردنەوە. ئەیکڕن یان بۆ خۆتان ستافی تایبەتان هەیە کوێتەوە؟ ئێمە دەیکڕین ئەو مادانە. بەڵێ، ئەنی کەستر هەیە بڵێن لە شوێنەکان کۆی دەکاتەوە، ئێمە لێرە لیان وەرگرین و ئەیکڕینەوە. وە گوتمان ئەو مادانی کە هاراون پێویستی بە قۆناغی یەکەم ورکردن ناکات و ڕاستەخۆ دەستنە قۆناغی دووەم شردنەوەی. بەڵام ئەوانی کە ساغن و ور نەکراون ئەمە لێرە لە ڕێگەی ئەو دەستگایەوە کە وردی دەکەین و دواتر دەیگوازنەوە بە قۆناغی دووەم. حەزەکەم باس قۆناغی یەکەم بکەین. ئەم ئامێرە ناوی چییە؟ چۆن ئایا ئەو پلاستیکە ئەگە بۆنە قەبارەکانیان گەورە بیان بچوو هەر لە ڕێی ئەم دەستگایەوە ئێوە وردیەکەن؟ بۆ منە پلاستیکێک یە بۆ ئێوە، بۆ منە کورسیەک کە هەم مادەیەکی پتە و ڕەقا لەگەڵ بتڵێکی زاهیە، مطڵێکی هەر مادەیەکی تر، ئەمە لە ڕووی هینەوە دەکتاوە زۆر نەرمە. ئایا جیاوازی هەیە لەوەی هەر بەم دەستگایە ور دەکرێت؟ بەڵێ، ئەو مادانێکە ومان دێت بڵێ قەبارەکە هەتا مەتر بە هەشتا ئەمە دەتوان کێشێنی ئەو ئاشە بڵێن کە ئاش پێگوترێت. بەڵێ، ئەو ئاشە ئەو شیان کۆنڤایرە. ئەو کۆنڤایرە ئیشی نەقڵکردنە لە موادە لە ئاشەکەیەوە بۆ ناو کیسەوە. ئەوان لە ڕێی ماتۆرەوە؟ بەڵێ، لە ڕێی ماتۆرێکی ئیش دەکات. دوای وکتمان ئەو مادانەکە ومان دێت قەبارەی تا مەتر بە هەشتا کێشەی نیە و ئەوە دەتوانێت لە ئاش بێت. ئەوانی کە قەباران گەورەترە کەتەرمان هەیە دەیکەین بە دوو پارچە ئەو جار بەکاردێنن. بەڵام بتڵەکانی تر بڵێن ئەوانی دەبە و ئەوانە ئیس کێشەیەکی نیە و ئەو دەتوانین لە ئاشی بدات و مشکلی نیە. حەزەکەم باسێک لە قەبارەی ئەو پلاستیکە وردانە بکەین. قەبارەیان هەمووی وەکو یەک دەرەچێت بە یەک حەزم؟ لێرە قەبارەکان شەرنی یەک حەزم بێ، یعنی قەبارەکەی، بەڵام ئەوەش نییە کە ڕێگر بێت لە جیازەکانی تر. یعنی قەبارەی بە جۆرەی ئەو جیازانەی کە بۆنە شردنەوە یان گرانوکردنە ور دەکرد. ئێستاوارە بە ڕەنگەکان من لێرە بینیم کۆمەڵێک ڕەنگە بینم. بەڵێ، ئایا ئەو ڕەنگانە چۆن جێ ئەکرێتەوە؟ بۆ منە ئێوە لە ئاخیرە ئەتانەوێت لە کۆتایی ئەتانەوێت کۆمەڵێک مادەی خامیان کۆمەڵێک گرانۆڵی ڕەنگجیاوازتان دەستکەوێت، بەس لێرە ڕەنگەکان هەمووی تێکەڵاون، چۆن جێ ئەکرێتە ئەو ڕەنگانە؟ ئێمە ئەو مادانێکە وەریان دەگرین سەرەتا پێشەوەی لە ئاشان بدەین لێر ڕەنگەکان زیاد دەکەینەوە. بەڵێ، ڕەنگەکان زیاد دەکەین ئەوزا لە ئاشان دێن. هەندێک شەیە بڵێن ڕەنگەکان بە تێکەڵاوی لە ئاشدێن کێشێک نیە، یانی بۆ خۆی لە کاتی گرانوکردنە ڕەنگێکمان بۆ دەرەچێن. ئەم دەستگایە هیچ کاتێک هەبووە بۆ نمونە مادە پلاستیکەکان گیر خوانتیایەوە تووشی کێشە بێتەوە؟ هەتا ئێستا هیچ کێشەیەکی وامان نەبووە. ئەگە بڵێن هەش بێت ئەوە بڵێن جەگی خۆ هەیە، دەتوانیت بەرز بکرێتەوە و خام بکرێتەوە دووبارە بێژی بخێت. سیانەکردنی واتە ئاسان؟ سیانەکردنی ئاسانە. بەڵێ، بە شێوەیەوە دووسکراوە کە سیانەکردنی و ئیشکردنی تێدا ئاسان بێت. دوای ئەم قۆناغە ئەچێتە چ قۆناغێکی؟ دوای کە موادەکەمان ورکرا دەگوازێتەوە بە قۆناغی دووەم کە قۆناغی شردنەوە یان غەسڵکردنە بوو.
بەگشتی کارخانەکە 22000 متری دوزایە. ئەو بەشی کە پلاستیک داگیری کردووە بە بەشی کارتۆن و گرانۆڵ و ئەوانە نزیک 8000 متر دەبێت. دەوروبەری 8000 متر بە ساڵۆن و برنقاعە هۆڵ، هۆڵی بەرهەمێنان بە ئەو شوێنانەی کە موادی هاراوی لێدا دەندرێ، یان ئەو شوێنەی کە موادی لێدەشورێتەوە، یان ئەو شوێنانەی کە موادەکانی لێدەهاڕێ، یان ئەو سەوزایە کە بە پێی یاسا دەبێت فەزای سەوزایت هەبی، ماوەی سەوزایت دەوروبەری خۆتدا هەبی، بە پێی ئەوە تەقریبەن بەشی پلاستیک بە تەنیا 7-8000 متر دەبێت. موادی ریسایکل، ئەو موادە کۆنانە لە کارگەکەمان لە ناوچەی ڕاپەڕینە، هەندێک لە موادەکان زیاتر ئەمە لە ڕاپەڕین لە ناوچەی ڕاپەڕین کۆ دەکرێتەوە، وەکو بەتڵ کۆ دەکرێتەوە. بەڵام هەندێکیان لە سلێمانی و لە ڕانیە و لە سۆران و ئاکرێ و لەو جێگانە دێ بەهاڕاو دێ یەکسەر دەشۆرێتەوە و وسک دەکرێتەوە و دەکرێتە گرانۆڵ. بەڵام ئەوی لەو لە دەوروبەری خۆمانە هەر بە ئامادە دێ، یعنی بە بەقی کامل دێ لای خۆمان وردی دەکەین و دوای ئەوەی سوستنەوە و گرانۆڵکردی دەکەین. دەنا بە زۆری بە هاڕاوی دێ، بەتایبەتی لە سلێمانی و هەولێر دێتە ئێرە، دەیکەینە بەرهەم و جارەتی دیکە بەبێژ دەفرۆشینەوە لەبۆ ئەو کارگانەی کە لولەی کشتوکاڵی بەکاردێنن، لولەی کشتوکاڵی ئەوانە جا هەم بە شێوەی باریک بە شێوەی ئەسوود، یان لەبۆ ئەو لولانەی کە لەبۆ ئاوەڕۆ بەکاردێنرێ، لولەی ئاوەڕۆی پلاستیکی. قۆناغ یەکەم بۆت باس کردین کە مادە پلاستیکەکان چۆن ور دەکرێت، بەس ئەوەی کە ڕاستییەکەی من بینیم ئەو پلاستیکە وردانە بۆنێکی زۆر ناخۆشیە و تا ڕادەیەکیش پاک نییە. ئێوە چ هەنگاوێک چ قۆناغێکتان کردووە بۆ ئەوەی ئەو مادە پلاستیکە وردانە پاک بێنەوە؟ دوایێ بڵێن مادەکان کە وردمان کرد دەگوازنەوە بۆ قۆناغی دووەم کەویش قۆناغی شرنەوەیە. لێرە ئەو جیازە بڵێن جیازێکی ئۆتۆماتیکییان کە کارمەند هە لە سەرتا بڵێن موادی تێدەکات ئۆتۆماتیکەن بۆ خۆی لە حەو شوێن ئاوی لێدا و غەسلی دەکات و موادی پاکەرەوە، دوو زۆر موادی پاکەرەوەی تێدەکرێت کە هەم بۆن و هەم پیسەکەی ناڵێت. ئەو مادە پاکەرەوانە چی؟ ئەو مادە پاکەرەوانە بڵێن لێرە لە بەش خۆمان بڵێن لە شامپۆ دروستی دەکەن کە دژی هەموو میکرۆبێک و هەموو پیسی و چەوریەکە بڵێن نایەڵێت. ئەبێ باسی سەرچاوی ئاوم بۆ بکەی کە ئەم مادە پلاستیکیانە پاکەنەوە، سەرچاوی ئاو بۆ خۆی پاکە؟ بەڵێ، ئەو ئاوێک کە دێت ئاوێکی پاکە و ئەو ئاوەش بڵێن ئەوە نیە مەعدەل بڵێن لە دێردا بمێنێتەوە، ئەو ئاوە دەوران دەکەنی ئاوی خاوەن دێت ئی پیس دەڕوات، بەبەردەوام ئەو جیازە ئاوی لەبەر دەڕواتیانی هیچ ئاوێکی پیسیدا نامێنێتەوە. من کۆمەڵێک دەستگا بینی مەسەلەم ئامێرەوە، ئەو دەستگایانە چی؟ بەڵێ، ئەم دەستگایانە بڵێن هەر لە سەرەتاوە کە موای تێدەکرێت لە ڕێی درایەلەوە موادەکە دێنە بەناو ئاوزە. ئەو ئاوزە مێکسەری تێدا ئەو پەروانانە تێدان کە موادەکە لێک دەدات بۆ ئەوی بەجوانی هیچ پیسێک و هیچ ئەوش پێوە نێڵێت بۆ ئەوی موادێکی خاوێن پاکمان دەست پێوێت. دواتر کە بڵێن موادەکەی خشرد و ئاویش خاوێن لێدا دەڕواتە جیازش کە ئەویش وشکردنەوەیە، وشکردنەوە بە دوو شێوە وشکی دەکاتەوە، هەر لەم قۆناغەیە وشکاتەوە. بەڵێ، هەر لە جیازەیە وشکردنەوەکەی بە دوو شێوەیە، وشکردنەوەکمانەیە هەواییە بڵێن ئاوی پێوە ناڵێ، ئیشکە گەرمیە. هەردوو قۆناغەکە ئەبڕێ؟ هەردوو قۆناغەکە ئەبڕە. بەڵێ، دواتر کە بڵێن مەرعەلیەکەم هەواییەکە وشکی کردەوە، دواتر چۆ گەرمیەکە، گەرمیەکە لەڕێ لولەیەکە ئۆتۆماتیکەن دەستە ژوورەوە کە لە کیسی دەکە و ئەو کات موادەکە ئامادە دەبێت، موادێکی خاوێن ئامادە دەبێت بۆ ئەوەی قۆناغی سێیم بەسەدا جێبەجێ بکرێت کە ئەویش گرانوەکردنە.
هنرمندەکان من سرتا استافتی باشی ایرانی من نبود لیره کسانی شارزابون لروی برمنانی موادی پلاستیکی دا استاف ایرانی کن تمام باشی باش جیره ایشان که لگل من بود دوای او استاف ایرانی کن نمانسته خوشبختانه دیرم لباسی پلاستیک من لیره کارتون بر هم دینده پلاستیک بر هم دینده پلاستیک صاب دکره هیچ کارمند شی بیگانه تیدانی صد دا صد کارمندی خرچی او شارینه خرچی رانیه اصلا بس سرتا پیوستی من با خبره و توانای کسانی بیگانه بو چکه بر همی پلاستیک چی دولاتی خومنده کم بو باو شوی نبو کما بتوانین او ایشی برای و ببین حسن سرتا سود من لعظبونی ولاتانی دروسی ورگیر لروی پلاستیکی و بتایبتی ایران بتایبتی لیران بلا بسر الحمد لله خوش بختان هیچ کسی چی ایرانی من نیه بیگانه من نیه همی کارمند و کادری خومن برای لانی سلامتی همو هواچش هیا وکو هواچش همو هواچش بانه ها قاعکان کراوانا با اصان اوال گرسی دکره دوای اوی لسیستم وکو برگری شهرستانی سیستمی اگر کجه نو من بکامل هیا هم به حوزی گوری 200 متر مکعبی که خدا نکرده اگه آوکه اگه آگره که پریسم بتوانی بو 200 متر مکعبی که آوکه هیا بیو کنرول که و ببطلی حریقی گوره من هیا گیت که من هیا که اوانه من همو کدو للعنی سلامتی و بله هاو کاری حکومت فقط یه شیء اوی هم ایسا او بطل پلاسیکاری که دروز ذکره لیران دید زور بی لبر کاربای ما براور با کاربای ایران سر برابر گرانتی را کاربای ما ایسا 120 دیناری عراقی ها لبا یک کیلووات اگر حساب کن یک کیلووات کاربای ایرانی دکای 100 تومن او ببود 80 تومن که غلط دمم اصناعی دکای 25 دیناری عراقی کوات 120 دینار اگر براور دیب که با 25 دیناری عراقی کری پارکی پیز برابره او پیز برابره زور زحمته با بتوانی رکابری برهمی ایرانی بکی لبر اوی کدی بینن همو امیره کامن با کاربا اجده کن کاربا ایتی زور زوری هم پیویسته او زا اوی یک روانه چوکا کاربا پیشت یک کلواتی کاربا شیر زیناری عراقی بود چیشکه کم بود اما دوامان دکن کم بکریتا و بلا میسا کسی وزارتی کاربا یا انجمنی وزیرانه نازم بریاره کرد شوی هاتوا زورش من رازع کرد جوی وزارتی بازرگانی دسته و برهنان چونه وزارتی کاربا چونه لجاتی در شیر زیناری بود من کم بکره کراب 120 دینار اس امریکان بس بیرن 21 امری پلاستیکی من هيا لو 21 امری لوانه سوار جان امر من اشکا یم پیز امر اشکا روزانه اوی دی ناتوان رکابری بر همی درو بکین بس ناتوان رکابری بکین لبر بر همه کانی مگران دکوی اما بطل چی دفروشین دمانه بیدنه زیگا چی درکا کی ایرانی دی بکم ته بر سی هو کارکی اوی حکومت گومر جینیه لسر بطل پلاستیکی دوام اما ناتوانین لموادی او بطل پلاستیکانی که هی با موادی نوی دروز دکره اما کونه که کهیم لبر اوی اما سعودیان ایمان لسر ناتوانین او بطلانه او زلیکانانه یعن او دبانه کسبینه لبو خواردن و خواردن و بکرده اما صد دست با موادی پاک دروزی دکرین با موادی نوی یک قطع موادی کونی تیدانی ها مواد کن نه مواد کن ایران و سعودیه دکره مصدر موادی تازه همو این ایران لسعودیه دکره بطلی لیده کن بلام دبینی که در وده کوارتی کنترولی اس حالی هیچی رسر نیا لوانه بطلکه با موادی کن ندره بی باشا موادی کن ندره بی چون دبیه تو بکاری بینی بی که برهمکو آوی تیب که ماساوی تیب که بیده بخلچی زا اوه کارانه اما ناتوانین نبونی گمرجی گمرج نیا رسر بلاستی اوه یک نبونی گمرجی دوام لهمی گورتر و ناخوشت برزبونوی کلی کاربای رشیر زیناری با 120 زینار اما تصوره اومان دکر شیر زیناری که ببتا بچل لینار بتوان زیادر ایش که اوز اگر حکومت بیه وید پیش جیری کتی پیش سازی بکا دبی یک را کارکانی که بتوان دبی نرخی کاربای کم کرده و که نرخی کاربای کم کرده و او کاتی لیر اما گرانتی دادم لو سالونه که بشی پلاستیک بطنیا گرانتی وی دادم 150 کس بلانی کم لیر ایش بکا بزا بشی پلاستیکم لتواوی پروژه کم گرانتی می 300 کارمندی خرچی رانیو پشدر نوچه را پرین دبی لیر ایش بکا بلان بچی با پشجیر حکمتی که حکمت کاربا لشیر زیناری لجاتی بیکا بچن بیکا بسطو بیستی امن بیستو یک امیرم هیا سواریان روزانه ایجاکا حفدهان بمعدل دخول او رسوار ایجاکا بیانی سواری دی ایجاکا او سواری دا کجیتا و لبروی برهم که ناتوانی بفروشی او قاعا گورا او کارگا گوری پلاستیکی که برهم هاتوا بوی برهم هاتوا روزانه بلانی کم که بتوانین سه تا سوار تریرا
موادی پلاستیکی برهم بینین هم بیفروشین به بشی آرایشی و پاکروی داخلی کارگی خودمان که گروپا که و هم بیفروشین دروا دروا شارکان هوریر سلیمانی دو که حلبزه همو قضاونی حکم بفروشین دشتوانین برهم بینین بلام به مرز که بتوانی کلی کار بامن رو کب کرده و حکمت داوکانی که بتوانی خرکتی زولی را ایش بیبکین و خلق ایش که لا قناغي دواي شنو شكر نوي ماده بلاستيك كبكين بله اا تش قران كاريكي بسراي بله دو كباس ما كر قناغي وركردن شرنوا دو قناغ ما قناغ سيم ك قناغي جرام وركردنا دو اي ماده كشورا وشكرا لكيسي غورا بلين لكيسي غورا دكلي على داد اندريت دو اتر جازش كمانه ك جازي جرانولي بيدو وتريت لا شيء يقدر أمجازا. أمجازا لا سما تربيك ده توم لرجل ليش كان زاي وكأول لك كان زاي يتري لي بس راون كابو بلين توانا أو مادة بلاستيكية أو يترانش لرجل كان جت كوا تواني بجواري مادة كي كنترول يبكي. طبعا ركي هي أو بلاستيك وردانا كدواء وشورا وتوا لم قنا غدا هيج قران كاركي بس رايت. بله دوای بلی ماده پلاستیکی شورای و دیتا قناغ گران و کردن اما وقت بود من دیتوینه تو زیاده دیتوینه تو لرای لوله کی کنزای و بلین که سلندری لناو ده ماده که ده گوازه تو بنا او فلترانه ده برای ده که دوای که بنا فلترکی برای کرد لسری بلین اولو لکنزای و کتر هیو لگل او که کتر ماده که ده برو تو اوی لگل یه ده با این ماده پیگونه نسید دواتر برای ده کرد بناو او زیاده که غساله ماده کویشی دکاتو دیخات نه او کیسی گرانولا او ماده گرانولا بازوری بوده ایشک بکاره او ماده گرانول کردن لیرا بکو من بناو کار که من بکار دینه و بودرس کردینی ماسینا و شانا و دیفروشین بشار که اینتر که بودرس کردینی سوندی کشکالی بلند زراعی بکار دیده تو و سوندی آورو آجرستانه بکار دید. از کم باسی او گرفتانم با کی کلم سه باشی که باست کرد. او گرفتانه چین که روبروی وابته ولم سه باشه. بله. گرفتی سرکی ما که لیست داره روبرو من دیده تو گرفتی کاربای منه راستی. لبروی حکمت کاربای دو قیمت لسر مگران کردو. اماش کواد کرد اما زوربه جار او مادانه که لیره بلند گرانولی دکین او مصرف آدن به ما درنی نیست و که عملیه رم لی مصرف دکین و تا دبیت گرانول ماده کی پاک ماده دکه بود که اماش او سعی کار با که برای اون لگل ترکیه ایران دو برام بسه برام بر لوان زیاتره که اماش وای کردو زوربه کرد لیره زرد من به نقاض. یعنی اما هم قناغی که واسط کرد دو قناغی درست کردنی گرانولا کیه؟ بله. او ماده گرانولا حجمی بچوکی هست، قباره کی بچوکی هست. لب قباره بچوکا اتوانیم زور بی ماده پلاستیکان درست کن. بله. او گرانولا بلین شوازی بلین کتره که دیبرد لشیوی دین کی نیست کدایا. اما لیره با خوی بلین گوریگس که اتوانی کنترلی بکن. ماده پلاستیکانش که با قناغ گرانولا کردن آتی نپره نه اتوانی هیچ شودش لیب کن. که بتوانی با درست کردنی هیز مادش که بکاری بین.
بەتایبەت ئەو مەوادێک لە ناو خۆماندا ڕیسایکلین دەکرێت و پاک دەکرێتەوە بەشێکی بۆ ئێمە دێت بەشێکی بۆ دەرەوەیە هەنی بۆ ئەو مەعمەلە پلاستیکیانەیە کە ئەنواع بقری لێ دروست دەکەن بەشێکیش بۆ خۆمانە بۆ ئەو کەرستانەیە کە هیچ کێشەیەکی تەندروستیانە لە بەکارهێنانیدا بۆ نمونە شانە ئەو شانانەی کە لێرە ئیتاز دەکرێ هەمووی لە ڕێگای ئەو مەوادە ئامێرانە بەڵێ لە توانەیاندا هەیە سێ بەشمان هەیە لەو قاعە پلاستیکە ئەم بەشەیە لە توانەی خۆماندایە گواستنەوەیان بۆ سەر هەر مەکاینێکە بۆ خۆمان بمانەیە بەڵام سێ بەشە بەشێکیان تەزریقیە یا ئینجێکشنە لە ڕێگای پەستانەوە دروست دەکرێت کە ئەو شانانەیە بەشێکی ترمان هەیە بلۆینگ ماشێنە بە ڕێگای گەرمکردن و هەواوەیە کە دیزاین یا قاڵبەکە چۆن بێ قەبارەکەی چۆن بێ لە ڕێی هەوایەوە دەردەچێت ئەمە ئینجێکشنی پلاستیکیە چەند جۆر مادەی پلاستیکی لە دروست دەکرێت چەند جۆر قاڵبی هەیە هەرچی ئەو قاڵبانەی ئەو کەرستانەی کە لە شێوەی پرێسن بە پرێس دروست دەکرێن ئەمانە لە توانەیاندا هەیە دروستی کەن جگە لەوانەیە کە بە هەوا دروست دەکرێن جیاوازن یعنی مەکاینێکی جیاوازە کە دەتوانێت بتڵی دروست بکات بتڵ مەکاینەکەی جیاوازە لەگەڵ ئینجێکشن ئێستا مابینی ئەم ئامێرە لەم کاتە و لەم ساتەیە شانە دروست دەکات بەڵێ ئینتاجی چۆنە بەرهەمەکەی چۆنە ڕۆژانە سەعاتی چەندە بەرهەمێنێت ئەمە لە توانایدا یەک سەعات ٢٠٠٠ شانە بەرهەم بهێنێت بەڵام بە قەبارەی چ قەبارەیە کامبیێ خۆتان ئەو قەبارەیە هەڵەی تێدا هەیە لەوەیدا لە ٢٠٠٠ەکەی بە شەب حسابە شەبتێک نی شەب ٢٠٠٠ ٤٠٠٠ یەک شەب ٤٠٠٠ بەکار دێنێ دا بەشی هەشت سەعاتی دەکەی ٥٠٠ عەدەد دەکات هەشت سەعات ئێستا بارە بە ڕەنگەکان ئێمە بینیمان گرانۆڵەکان زۆربەی تێکەڵ بوون ئەو مادەسەرەتا ئێوە لێرە چۆن ئەوڕەنگە بینم تەنیا ڕەنگی سەوز لێرە بەهەمەیە بەڵێ بەپێی تەلەبیاتی بازارە بازار چی پێویست بێ ئەو ڕەنگەی بۆ ئینتاز دەکەی بەبەستم جاکردنەوەی خۆتانە چۆن جایەکەن لە ڕێگای ڕەنگەوە ئێمە بە ڕەنگ زاڵی دەکەین کە ئەو ڕەنگە دەرچێت ڕەنگی سەوز بێنین ئەوە سەوز دەردەچێت ڕەنگی زەرد بێنین زەرد دەردەچێت شینە شینە ئانی لە ڕێگای ڕەنگەوە تەحەکوم بە ڕەنگەکان دەکەین مەوادەکە خۆی وانییە بەسەر من بینیم بە وەچبەش قاڵب دەرێ یعنی لە یەک جارە یەک هێشویە ٨٨ بۆ دە شانە دەرەکان بەڵێ ١٢ عەدەد دێتە خوارەوە بەڵێ وەکو هێشوەترێک بەکار دێ هاتکە ببینی توشی گرفت نابێتەوە مامێرە هیچ کورتێک بەتایکی ستافی هونەری کە لێرە ئیش دەکات هەفتیانێکە یا ستافی دەرەوێنی خۆمان خۆمان هەر لە سەرەتاوە خۆمان بووین ئێستاش ئەم خۆمانی ئەمە بە زۆری ئەم بەرهەمە کێت لێتانە کڕێت ئەو شوێنانەی کە لە ڕێگای وەکیلەکانمانەوە تەوزیع دەکرێت لەسەر شارەکاندا ئەوان تەلەبیات دەکەن لەسەر تەلەبی و داواکاری لەسەر ئۆردەر ئیشەکان بەڵێ بەسەر دیارە قاعی کە لێ وەستاوین قاعی چاپ و دەسەبەندی شانەیە کە کارتۆنمان لە قاعی کارتۆنەوە بۆ دێ و شانە و بتڵشمان لە قاعی پلاستیکەوە بۆ دێ ئەگەر لە چاپەوە دەست بە بکەین دیار ئێمە کۆمەڵە جیازمانەیە کە تایبەتمەندی خۆی هەیە هەرێکە و ئیش خۆی دەکات و چاپی خۆی دەکات جیازەکانمان دەکرێن بە دوو بەشەوە جیازی چاپی تامبۆ کە بەشی کلەشە سازیە ئەوانە ئەو بتڵانە چاپ دەکەن کە بتڵێ عەدلن وەهتا تەختن و جیازی کەمان هەیە جیازی سیلێک بەشی چاپی سیلێک کە ئەو بە شابلنسازی کە ئەو بتڵانە چاپ دەکەن کە باز نەین یاخود ئەو بتڵانە چاپن کە گۆشەدارن وەکو ٢٠ لیتری و ٥ لیتری دەتوانین بیان بینین دیارە ئەو جیازەمان هەیە ئەو جیازەمان جیازی
سیلکا بەشی شابلۆن سازی ئەو بوتڵای چابەکە کە باز نەیە. ئەو بوتڵە سەرەتا یەک پارچەیە لە نێوێکی دەخێن و سەرنبگیری دەکرێت بە جیازی کە لێرە توان ئیشی لەسەر پێین چاپی بکات وەکو ئێستا دیارە. کە لێوێ چاپی کرد پاسەخۆرنە ئەو کورەی داوێن وشکی دەکاتەوە. بەناو کوورەکەیدا دەڕاویڤیەکی لە ناودایە پڵۆپێکی بەهێزە وشکی دەکات و لێرە دێتە دەرەوە. کوالەتی بەرهەمەکانمان ئەگەر شانەمان هەیە بازە شتێکمانی ئەوان هەمووی بە موادەی کۆنەی خۆمان بەکاری دێینەوە زۆر شتێکی جوانیش دەردەچی، زۆر شتێکی ڕێکوپێکە و لە ڕووی تەندروستیشەوە زۆر زۆر گونجاوە. بەڵام لە ڕووی کوالێتیەوە مەتەن جلیکارمان هەیە لە بۆ دۆ بەکاردێ هەمووی بە موادی تازە دەکرێت وەزن بە پێی داوا کاریە کوالێتەکەی هەموو موادەکە وەکو کوالێتی موادی نوێیە سابێکی سعودیە یان ئەوەتە ئێرانی دەکڕێت. بەڵام دەمینێتەوە داواکاری هەیە دەرە کاکە و جلیکانەکمانە بۆ دروستکە مەسەرن وەزنەکەی لە 500 گرام زیاتر نەبی، ئیشی فێرە بۆ یەک جار دوو جار. بەڵام هەیە لە بۆ بابەتی پاکەرەوە و شامپۆیات و شوا بەکاردێ دەرە کاکە وەزنی جلیکانەکەمانی یەک کیلۆبی لە بەرچی یەک کیلۆبی لە بۆ ئەوە یەک کیلۆبی کە دای دێنێ لە ناو سیاری سەفتی دەکا شەژرس هەم ڕێزی سەفتکە ئیبنەوە نەتەقێوی لە ژێریکی کە هیچی بەسەر نیە. زادا کوالێتەکە وەکو مەواد کوالێتێکی بەرزە. بەڵام لە ڕووی دروستکردنەوە گوێ لە داواکاری خەڵکی دەگرین خەڵک چ زۆرە داوایە چێبێ ئەمە ئەو زۆرە وەزنە ئەو زۆرە داواکاریانە لە بۆ دروست دەکەین. دیار ئەو جیازەشمان جیازەشمان هەیە کە جیازی چاپی سیلکە بە شابلۆن سازی کە ئەو جیازە ئیشی دو ئیش دەکات. یەکیان ئەو بوتڵانە چاپ دەکات کە باز نەین، هەر بوتڵی کە باز نەیبێ دەتوانین چاپ بکەین. وا جیازی بوتڵی کە چاپ دەکات 20 لیتری ئەواتە ئەو بوتڵانەی کە گۆشەدارن 20 لیتر و 5 لیتری بۆکە دیارە ئێستا ئەو بوتڵی چاپ دەکات کە باز نەیە. دیارە ئێرەش بەخی دەستەبەندی شانەیە کە ئێمە سێ زۆر شانەمان هەیە، شانەی گەورەی ئافرەتان، شانەی دەسیلدار بۆ جوانکاری، شانەی چوارگۆشەمان هەیە. دیارە بە پێی داواکاری بە پێی تەلەبیاتی مشتری بۆی ئامار دەکەین کە چەند دانە لە یەک ڕستەیان لە یەک بۆکس دابێت لە دوانزەوە بەرەوسەر دەتوانین بۆیان پێین ڕستەیان بۆکسەوە بۆ بازارگەری ئامادەبێت. دیارە بەردەوام لە دەستەبەندی شانە سێ کارمەند ئیش دەکات کە لەوەندە چەند کاتژمێری ڕۆژانە کە کار دەکەن سێ کارمەند بەردەوامی ئیشی لەسەر دەکات بۆ بازارگەری ئامادە دەبێت. دیارە ئەوەشیان جیازی شرینگە کە لە دوای ئەوەی شانەمان خستە ناو بۆکسەوە لە لایلۆن دەکرێت و بەو جیازدا دەڕوات بۆ ئەو لایلۆن کەپسی دەکات. ئەمەیان بۆچی بەکارێن لێ؟ وەکو سەرەتا ئاماژەم پێدا لەو قاعەیەدا سێ جۆر مەکاریمان هەیە. یەکێکان ئینجێکشن بوو کە بە دروستکردنی شانەکان کۆتایی جیهان، ئەمە شانەیەکێکی لەوانەیە کە بلوینگ ماشینی پێدەڵێن، بەهۆی هەواوە قەبارەی ئەو خاڵبە دەردەچێت کە بەستوومانە بەسەری. بۆ نمونە ئەمەیان 20 لیتریە بۆ شایەکە لەنا ئەو قاڵبەیدا بە حکمی ئەو پەستانە هەوایی کە لە کاتی ئیشکردن دەچێتە ناوی ئەو هەوایە کۆمپرێسەرە یان ڤاکیۆمە؟ نه، کۆمپرێسەرمان هەیە، هەوا خزم دەکات، نی ئۆتۆماتیک ئیزەکە کاتە قالب جوو دەبێ دەست دەکات بە هەوا تێکردن. سەرەتا مەوادەکە دەکرێتە ناو ئەو قیفەیە. ئەو مەوادە مەوادی چییە؟ ئەو مەوادە یەکێکی لەو مەوادە پاکانەی کە لە سعودیاوە بۆ نمونە بۆمان دێ، لە ئێرانیشەوە بۆمان دێ، بەڵام زیاتر لە سعودیاوە بۆ ئەو بتڵانەیە کە مەوادی غەزاییان تێدەکرێت، خۆراکیان تێدەکرێت. بۆ منە 20 لیتری بەکار دەهێنرێ بۆ ئاو، بۆ ئاو زۆربەی خەڵکی ئێرە بەکاری دێنێ، یاواتە بەکاری دێنین بۆ تێکردنی ئەو مادە پاکەرەوانەی کە بۆ خۆمان بەرهەمی دێنین لەوە.
بو تاقی که نو بینین بینری بطاین یک نمونه دید کارمند هیه مشغیل تایبت بخویه یه دیده وقتیه اما مواد خامکه یه دیتا خواره و گرمه جود ابیه هل او موادش لیه دزدکا به هواتیه کردن خبری او قلبه دیزاینکی هر چونک بیه او دیده سردیشی یکاته و چی سان میکنه؟ هوا؟ سیستمی هوا، کولینگ، واتر. و پی وزنیش سرعتی مکانی که دگوره، تا وزنی سوق بی سریعتر تر بده تو سریعتر. ای برهمی اما انتاجی اما لساعت. این کسانی که شرکت ساعتی صد دانه یک کیلویی دوست دارم. کیلویی. یک کیلویی. و پی وزنه که وزن داره بذار. اون داره زوری پی اچه. گرمه. ابی سادی کاته. کسال نبی تو فرگان. او دیزاینش قانع تیگسته ناشیر نده. کس اوانه همونی لرگای سرکن نویه. اوه قمن قلب که خوی بوشه و از دیزاین کردم. دیزاین. پی وزنی. و تای پی ها. بو هر دانه یک. ابی ام هنگاو کی. و هر دانه بله مشغول لسر ام مکانیه کارمندی که ای او زیاد آنها شون لیکریت عملی یک هفته ولی رجای سقوط بده بله گرمه اما اتوانی بدهی چون لیکریت ما دست کشم به دست دانیه اما ترسی اوی نیه که سخت داره که نه اصلا بطاله سری کراویه که دی اف سری کراویه تا که بر هم هر هات دروا تا همش این بیز دوست داره گه چپو پارو است ام دبیه آماده بله ایست دی دبکشان نه دوست کریم سرکشی از خواند استی بله ما گرنیکی هستیم آها. قبل لغی هوا صرفه، هوا طبیعی، هوا سرچ. اما یکی کلمه که اینا نیکه بسی هوا یا بلوینگ ماشینه. اما ترتا خوب اندروسیه که این تریفورمی نوا. لرگای گرم کردن او صورانه نیست ل ناو مکان بسی آودی. گرم میبین دوای دخترت ناو او. قالبه که بس تو معنی لسر او مکاینه نیو اوتوماتیکا لرگای کارمند یک اوی شکا دوای اوی که گرم بو قالب داخره به هوی هوا و پستان یک درست دبه دیزانی او قالب من بو دردخه اویش اما نمونه او ریفورمه که خسن دو معنی ناری اماش یکی که لو مکاینانه که سرطا خو من ریفورمه که درست دکه از صورت و بناو هیتری گرمه هی که درجه دیاری که همان بوده نوا حراری دوائی که دی نیو اوتوماتیک اتوان دروه دی سیت نو قال دیگه و قال دیگه دیزاینه که امه یا 500 میلی ما کاری تاوبو در هندریو دانه که تازه دخلیت نو او تو رونه رو بخشو ام آمریان چیه؟ با چی بکارن؟ اما چیه که کلوم آمریانی که لشوی پیستیخی رحمی هوا و
موادی که همش با پستانی هوا بله به تأکید او مواد فرش تازانه که بو منده لدروی ولاته و بونمونه لسعودی هوا با کاری دینی بو او بطلانه که خومن پیست نه یعنی همش لگرانول درست نکرین نه به هیچ شوه یکی بحکم موادی پاک کروی که یکری خومن یا او طول دیگه که لبازار رو بو منده دواده که موادی پاک دواده که اما موادی پاک بو انده سفید موادی ترش که بو منده اما رنگی سپیت یک روا که رنگ نبوایا من یکی تقریبا شفاف درست بلام رنگی سپیت یک الا که این او رنگ تک الا که این که خوام بیویست منه یا دوام علی یک تکاری بیم لگل مواده که رنگ که تک الا دکره بو ماوی 20 دقیقه مواده که دخلت نو او کلپه و لرگای سکروه از صورته و سرعت به دست خوبانه از صورته و بناو دیتر هاتی پرسه که گرم بو هات سر آماده بو لرگای او نازلانه و دیتر خواره و دو کده بیندره مواده که ما بین نرم بو توا و توا توا حال بکنی دیزاین یک دی، آو دیزاین ات داده. تا کازان، اماش وکو آمریکایی پیشوتیان خوی تار دیکاتا و؟ بله. سیستم تار کنوا آوا. آوا. آو بر وکو ماهی. سایل تبریدیک. بله. سایل تبرید. بله بله. دوران بناو حال بکد آکا. آو بر اما دو بشه حال بکد تار دیکاتا و. کات قلبک سر به موادک بریده که وین به خوی پستانی هوا که تمام بریده که وین سر ده بریده ای برهمی امان چنه لساعت که لساعت که 500 عدد دره 500 عدد نمه ای وکو ماده خساره لمه یا خساره ماده که خساره من نیه اما بکاره هین ریده و اما که پاکه که اما که من دسته یکی پاکیه که او بشانه دیه که اتوا اما بکاره هم دیت و زاری کتیل لعاس دریو دیت و ناو دیاره. طبعا سریم دبیش هر خود و کاماشو پیکر لیره دوست داریم. بله بله بس بونیان لو برای آوان بکاری هنره. هر اما که اینه انواع قلبی تر منه لیه بسینو من هم که دوره دیم. یعنی ام آمیران از دور به این یک ایشکن بلام قلبک ای گورت. حدس مکیه. است اما توانای دو لیتریه. لذو بیتر بولاو اگر ریزی از کهی همانم جورت منه اما یکی که لذی از آنی که توانای جوریش لیه بلیتر ناسلا و آم مکاین آن آوان اما نه پیشتیش باس من کرد که اینجکشن بود با گرم ناسلا و یعنی چند گرمیه ولی یک شیلویه اما بلیتر ولی یک زور به آمریکان لری کاربا و بله کاربا آوا هوا وکو عرضم کردی همان بود پیشتر مجموعه کسانی که ما نبود لیران و هاد بود بلام کسانی خوب من الحمدلله اصلا فیر بود دوتوانی ایش بکن او جا بله چند کس من هنه بتوانان طبعا لکرگه چی ده لکرخانه چی واقع وره ده اگر خلق ایش که همو خلق وکو یک دینیه مثلا خلق چی های خلق زو فیر ده بی خلق زو پله ده بری زو شهر زاده بی دوتوانی صد ده صد ارچی خوب منی پی بس پیرین بلام هنده کسی نتوانی و او ازمونی نبی فیر نبی اما شیکه که لو مکاینانه که لرگای هوا و پیشتر باس ما کرد دو بشه هر بشه و توانای هی دو بر هم انتاز بگه راست و چپه اما یکی که لو بشه نهی که ام بطلی برم هنوا لای خومن موادی تازه ها موادی پاک ها بو بکرهن هنی او دو او شانه بکرده هندره سرکشی به همان شیوه به موادی پاک درست کرده ادریت بازار اما پیشتریش آمدن پیدا بیز
موادەکە دێتەوە دووبارە ناو ئەو کیفە بەناو ئەو سیلەندی پێدەڵم بەناوی دادر سکرومان هەیە لە ناویدا هێنێتە پێشەوە گەرمە بێ ئەتوێتەوە لێرە دێتە خوارەوە ئەم قالبەش لە ڕێگای کۆنترۆڵەوە ئیشی خۆیەکات و کارمەندێکیش بەڕێوەی دەبا ڕۆژانە توانای بەرهەمهێنانی ئەمە لە ساعاتێکا 500 دانەیە 500 دانە دەبا لە یەک ساعاتدا بەرهەم دەهێنرێت حەزم کرد ڕوونکردنەوەی لەسەر ئەو ماوادە بدەم کە خۆمان ڕیسایکلینیەکەین ئەمە یەکێکە لەو مەکارینانەی بەکاری ئەهێنین بۆ دروستکردنی مەسینە مەسینە بەکار دەهێنرێت بۆ کاری تەوالێت و ئەنواع ئەو زۆری ئیشانە زەرور نییە بە ماوادی نوێ دروستی بکەین تەڵەبیەمان لەسەرە بە ماوادی نوێ دروستکەین نوێ دەهاندێنێ بەڵام ئام مەوادی ڕیسایکلینی خۆمانە بەڵێ خۆمان پاک یەکەینەوە یهێنین بۆ ئێرە لێرە ئەیکەینە ناو مەکاینەکە وەکو چۆن پێشتر باسکرا سوێنێتی ئیشکردنی لەگەڵ مەوادی نوێ هیچ فەرقی دیا نیە هیچ گۆڕانکاری بەسەردا نایە جگە لە بەکارهێنانی بتڵەکە نەبێ ئەمە کە دێ گەرم بوو قالبێکمان هەیە بەسومانە لەسەر ئەم بەشەیان تەمان دوو بەشە ئەم بەشەیان مەسینەی لەسەرە لە ساعاتێکا 500 مەسینەمان بەرهەم ئەداتێ عینەشت گەرم بەبێ ئەو ماوادە دێتە خوارەوە کە هات لە ڕێی کۆنترۆڵەوە کۆنترۆڵە کرێ کە تایمەکان ئێت ماوادەکە ئەپسرەوە ئەی با بۆ ئێرە هەوای تێیەکە بەهۆی پەستانەکەیەوە تەمەن قەبارەکەی دەرەچێ سارکردنەوەکەشی ئەمە ساردە بە حکمی دەورانی ئاوی سار ساردی ئەکاتەوە بە 15 چرکە بۆ نمونە بەرهەمێک مەسینیەکمان ئەدار ڕەنگەکەشی بەپێی ماوادەکەمان بۆیێت ڕەنگمان هەیە هەچ ڕەنگێک تەڵەبەی بازاڕ بێ ئەمە ئەو ڕەنگێک تێیەکەین و ئەیدینە بازاڕ مەکارینانەی کە ئینجێکشنی ناوە لە ڕێگای زەختەوە ئەو بەرهەمەمان بۆ دروست دەکرا کە خۆمان داوای لێەکەین قالبێکە بەستین ئەم قالبەت شوێنێتی بەستنەگەی ڕوونە دیارە کە جووت ئەبێ بەتاڵی فەراغێک ئەمێنێتەوە لەناو ئەو قالبەیە لەو دیوە کە ئەو مەوادە ئامادە کراوە گەرم کراوە ئامادەیە بە زەختی هایدرۆلیک کە پاڵەنێ ئەو بەتاڵاییە ئەو قالبەت چی بێت پڕیەکاتەوە لە ڕێگەی ئاوەوە سار دەکرێتەوە دوای 15 چرکە کە کرایەوە ئەمە یەکێکە لەو بەرهەمانەی کە ئەم قالبە بەستوومانە بەرهەمیە هێنێ مەوادی فرێشە مەوادەکەی تازەیە بەکارهێنرێ بۆ ئەو مەوادە خۆراکیانەی کە پێشتر ئاماژەمان پێدا پول ئۆتۆماتیکە کاری ڕۆژانەی ساعت دیاری کراوە ساعتێک هەزار عدەد لە مەمان پێدەدات بێ کارمەند بێ هیچ مەسرفێکی ڕۆژانە جگەر لە کارەبا ئاو مەوارد